مشتومڕی بەردەوام و بێئەنجامی لایەنەکان و بە سیاسی کردنی هەموو کایەکانی ژیان لەم هەرێمە و تەنانەت تێکدانی پەیوەندیە کۆمەڵایەتیەکانیش بەهۆی سیاسەتی سەختی حکومڕانانی هەرێم وای کردووە، زۆرێک لە تاک و تەنانەت خێزانەکانیش لە ناو خاکی نیشتیماندا چێژ لە بۆنە و مەراسیمەکان نەبین و هەنا بۆ کەشوهەوایەکی ئارام و دوور لە سیاسەت بەرن. دابەزینی بەهای تمەنی ئێرانی و لیرەی تورکی وای کرد جگە لە خێزانە خواپێداوەکان تەنانەت ئەوانەشی بڕێکی کەم لە پارەی پاشەکەوتکراویان هەبووە بۆنە و پشووەکان لە دەرەوەی هەرێم و دوور لە نیشتیمان و خزم و کەسوکاریان بەڕێ بکەن. بەپێی وتەی سەرقونسولی ئێران لە سلێمانی، پێدانی ڤیزا تەنها لە پارێزگای سلێمانی بۆ هاوڵاتیانی هەرێم 4 هێندەی ڕابردوو ڕێژەکەی بەرز بووەتەوە و ڕۆژانە 4-5 هەزار کەس ڤیزای ئێرانی وەرگرتووە. مەما بە تۆرە متەواسێت دەر ماهێ جولای در ماه بە تێکرایی لە مانگی 7 و 8 پێشبینیەکەم بە شێوەیەکی تەقریبی ئەو ڕۆژانی دەوام هەبووە جگە لە ڕۆژانی هەینی و پشووی فەرمی هەرێمی کوردستان 5000 ڤیزامان داوە. ئێمە لە هەرێمی کوردستان دوو سەرکۆنسوڵیمان هەیە کە ئەو ئامارەی بۆ ئێوەم خستە ڕوو پەیوەستە بەو ڕێژە ڤیزایانە لە سەر کۆنسوڵی ئێران لە سلێمانی پێشکەشی خەڵکمان کردووە. لە ساڵانی ڕابردوو لە بۆنە و یادەکاندا گرنگی زیاتر بە ئامارەکانی هاتنی گەشتیاران بۆ هەرێم دەدرا، بەتایبەتی گەشتیارانی عەرەب لە خوار و ناوەڕاستی عێراق. بەڵام ئەمساڵ پێشبینی بەرزبوونەوەی ئاماری ئەو هاوڵاتیانەی هەرێمیش دەکرێت کە وەکو گەشتیار چوونەتە دەرەوەی هەرێم بەتایبەتی ئێران و تورکیا. گەراوڕێک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بدرێتەوە، بەشێک لە هاوڵاتیان بە وێنەی سێڵڤی و خێزانی لە باکووری ئێران و شوێنە گەشتیاریەکانی تورکیا جەژنە پیرۆزەی خۆیان بڵاو دەکردەوە. دەنگۆی نەمانی ڤیزای نێوان عێراق و ئێرانیش زۆرێک لە هاوڵاتیانی لە چاوەڕوانی گەشت بۆ ئێران هێشتووەتەوە. سەرقونسولی ئێران لە سلێمانی و هەواڵە ڕەت دەکاتەوە و دەڵێت وڵاتەکەی ماوەی 2 ساڵە چاوەڕێی وەڵامی حکوومەتی عێراق دەکات بۆ نێشتنی ڤیزای نێوانیان. من بە استهزار بینەندگان عزیز شبکە شما برسونم که من بە بینەرانی ئازیزی پەیام بڵێم کە ئەوە کۆماری ئیسلامی ئێران 2 ساڵە پێشنیاری هەڵگرتنی ڤیزای دوولانەمان پێشکەشی حکومەتی عێراق کردووە بە مەبەستی ئاسانکاری کاروباری خەڵک لە وڵاتی بەرامبەر، بەڵام حکومەتی عێراق تا بە ئێستەشەوە وەڵامی نەداوەتەوە. هەر بۆیە ڕەتی ئەو هەوڵانە ئەکەینەوە کە ڤیزای نێوان عێراق و ئێران نەما بێت، پێویستە خەڵکی کوردستان بە مەبەستی سەردانی ئێران داوای ڤیزا بکات. بە بڕوای توێژەرانی کۆمەڵایەتی و ئابوریناسان، گەرچی گەشتی هاوڵاتیانی هەرێم بەو ڕێژە زۆرە پەیوەست بووە بە دابەزینی بەهای دراوی تمەن و لیرە، بەڵام گەشتکردن لە جەژنی قوربانی پیرۆزدا پەیوەستە بەو کەشوهەوا ئاڵۆزە سیاسیەوە کە گاریگەری خراپی کردووەتە سەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان و هەموو کایەکانی ژیانیان بە سیاسی کردووە. جەلال محەممەد، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.